سلاوتان لێ بخوێندکاران، خۆشحاڵم کە ڕۆژ بە گەیشتینەوە بۆ پێشکەشنی بابەتە لەسەر چمەی پۆلی دوانزە. من مامۆسان زادم لە ئەمەدەی پیرەمێرد. ئەمڕۆژ بابەتە لەسەر بەندی سێم بازەکەین چەمکی هایدرۆجینە ڕەنووسە کە تا ڕادێ ئەم بەندە کە لە دوو کرت پێک دێت، کرتی یەکەممانەیە لەگەڵ کرتی دووەم، کرتی یەکەم باز لە ئایۆنی هایدرۆنیۆم و ئایۆنی هایدرۆکسید لەگەڵ پH و پوە جگات، و کرتی دووەمیش کردداری سەنگاندنی ترش و تفتەکانە تا ڕادێک هەردوو کرتەکەی ئاسان و ساڵانە کۆمەڵی پرسیاری باشی شتایەتەوە. پێشتر ئێمە لە بەندی پێشووە بەندی ترش و تفتەکان باز لە ترش و تفتەکان کراوە لەم کرتەیە ئێمە کرتی یەکەمی بەندی سێم باز لە چۆنیەتی دیاری کردنی هەریەکە لە خستی ئایۆنی هایدرۆنیۆم لەگەڵ خستی ئایۆنی هایدرۆکسید ئەکەین، و لەم دوو ئایۆنەشەوە ئەتوانین پH یاخود پH گیراوەکان دیاری بکەین. وی بە شوەیەکی سەرەکی وی کە هەمانە سەرەتای کەرتی یەکەم باز لە ئاوەکەین کە ئاو خۆی ئەلەکترۆلیتێکی زۆر زۆر لاوازە. کردارێکمان هەیە لە ئاوەکە پێڵین لە خۆوە ئایۆنێنی ئاو. لە خۆوە ئایۆنینی ئاو کردارێکە کە تایە. ئەگەر ئێمە دوو گرد ئاومان هەبێت، یەکیان تابان ئەم بیر و ڕایەمان لە بەپی بیردۆزی بڕۆشن لۆریە، ئەم گردە ئاوە گرد تەماشا بکەین، H2O بۆتە H3O لەیامە وەرگری پرۆتۆنە کە ڕەوشی تفتێتی هەیە، و گردە ئاوەکەی ترمان بۆتە ئایۆنی هایدرۆکسید کە ئەمە شیان لێرەیە ڕەوشتی ترشێتی هەیە. لێرە باز لە ڕۆشتی ترشێت و تفتێتی ئاوکە ناکەین، مە بەسمان ئەوە نییە، بەڵام ئاو بە شێوەیەکی بەشەکی لە خۆ ئایۆنێنی ئاو بریتە لەو کردداری کە تایە بەشەکی گردەکانی ئاوی تادە دە ئایۆنرێت بۆ ئایۆنی هایدرۆنیۆم و ئایۆنی هایدرۆکسید. و خستی ئەم ئایۆنانەش بڕێکی زۆر زۆر کەمە بۆیە ئاو ئەلەکترۆلیتێکی زۆر زۆر لاوازە. و ئەم بڕانش خستی ئایۆنی هایدرۆنیۆم لەگەڵ خستی ئایۆنی هایدرۆکسید ئەمە لە تاقیگەیە بە کردار دۆزراونەتەوە. خستی هەر یەکە لەم دوانە ئایۆنی هایدرۆنیۆم لەگەڵ ئایۆنی هایدرۆکسید لە 25 پلەیسەدیە بێ ئاگاداری ئەوە بن ئەکاتە چەند یەکە ڕەدەت تۆ ناقسان حەوت مۆلار. ئەو ژمارەیە مەرجنیە هەمیشە هەر ئەوە بێت، تەنها لەو پلەیە ئەوە نێ، چونکە ئێمە گیراوەکان ساباسیانەکەین، گیراوەمانەیە ترشە، گیراوەمانەیە تفتە، گیراوەمانەیە هاوتایە. ئێمە جارێ باسمان لە ئاو کردووە، ئاو کە گیراوەیەکی هاوتایە نرخی ئێسریۆکە یەکاتە یەکە ڕەدە تۆ ناقسان حەوت لە کوایە لە 25 پلەیسەدیە. و لە ئاو گیراوە هاوتاکانە هەمیشە ئەم تەعبیرەمان ڕاستە، خستی ئایۆنی هایدرۆنیۆم یەکسانە بە خستی ئایۆنی هایدرۆکسید. ئەمە قەت ناگۆڕێت 25 پلەیسەدی بێ، 10 پلەیسەدی بێ، 50 پلەیسەدی بێ، خستی ئایۆنی هایدرۆنیۆم و OH لە ئاو مەرجنی هەر ئاویش بێت، ئاو گیراوە هاوتاکان. بۆ نمونە خی چش بکەین ئاو گیراوەیەکی هاوتامانەتی HCl یەکسانە بۆ OH. هەمیشە ئەم دوانەوە لە هەموو گیراوەیەکی هاوتایە ئەم بڕە یەکسانە. و ئەم دوانەی ئەکاتە یەکڕ دەتوان ناقسان هەو ئەگەر وتمان چی 25 پلەیسەدی کاتە ئاگاداری ئەوە بین. ئێمە لە ئاوە کاتێ دوو گرد ئاومان هەبێت، دانیان ڕۆشتی ترشێتی وەرەگرێ کە بەخشەری پرۆتۆنە بێ، دانیان وەرگری پرۆتۆنە بێ کە ڕەوشتی تفتێتی ئەبێت، و ئەمەش لە تاقیگیا دۆزراوەتەوە لە 25 پلەیسەدیە نرخی هەریەکە لە H3O OH کە ئەکاتە یەکە ڕەدە تۆ ناقسان حەوت. ئەمە بۆچی تەنها بۆ گیراوەی هاوتاوایە، لە گیراوەی هاوتایە هەمیشە H3O یەکسانە بە OH و ئەشکاتە یەکە ڕەدە تۆ ناقسان حەوت.
دوای ئەوە ئێمە جێگیری ئایۆنێنمان هەیە هەر گیرراوەیەک لە پلەیکی گرمی دیاریکراوە پلی گرمی دیاریکراوە بێ پلە گرمیەکەی نەگۆڕێت ئەگاتە بارێکی هاوسەنگی ئەگاتە بارێکی هاوسەنگی لە نێوان چییە لە نێوان ئەو ئایۆنانەی کە لە ئەنجامی ئایۆنێنی ئەوە دروست بوون لەگەڵ ئەو بەش ئاوی کە هەمانە لێرە جێگیرێکمان هەیە پێ ئەڵین جێگیری ئایۆنێنی ئاو KW KW یاخود جێگیری ئایۆنێنی ئاو بریتیە لە ئەنجامی لێکدانی ئایۆنی هایدرۆنیۆم و ئایۆنی هایدرۆکسید بریتیە لە ئەنجامی لێکدانی ئایۆنی هایدرۆنیۆم و ئایۆنی هایدرۆکسید لە پلەیەکی گرمی دیاری کراودا بۆیە KW بریتیە لە خستی ئایۆنی هایدرۆنیۆم ئەنجا لێکدانی خستی ئایۆنی هایدرۆکسید ئێستا ئەمە وتمان لە ئاودا و لە گیرە و هاوتەکانە لە 25 پرسەدیان نرخی هەریەکە لەمانە چانە یەکە ڕەدە تۆ ناخسەن حوتە بۆیە KW ئەکاتە چی جێگیری ئایۆنێنی ئاو ئەکاتە یەکە ڕەدە تۆ ناخسەن حوت لێکدانی یەکە ڕەدە تۆ ناخسەن حوت توان کۆ ئەکرێتەوە KW ئەکاتە یەکە ڕەد دەتوان ناخسەن چواردە بەڵام ئاگاتان لێبێ وتمان لە 25 پلەیسە دیدا هەمیشە جێگیری ئایۆنێنی ئاو لە 25 پلەیسە دیدا ئەکاتە ئەو نرخە ئەگەر 25 پلەیسە دیەکە سەر و خواری کرد کەمتر بوو یا زیاتر بوو بۆ نومرە بڵێ لە دە پلەیسە دیە لە 15 پلەیسە دیە یا پێمان بڵێ لە 30 پلەیسە دیە لە 35 پلەیسە دیە لە 50 پلەیسە دیە یەکێ لەو شتانەی کە جێگیرەکان کاری تێەکەن ئاگادار بن پەیتی مۆلاری نییە بەڵکو و پلەی گرمیە ئێمە ئەم جێگیرە لە گیراوی ترشا بێت لە گیراوی تفتا بێت لە گیراوی هاوتایا بێ هەمان نرخە گۆڕانکاری بەسرە نایەت لە 25 پلەیسە دیە بەڵام چی ئەی گۆڕێ ئەو پلە گەرمیە بۆیە ئەگەر ئەم پلە گەرمیە کەمی کرد ئەویش کەمەکات زیایی کرد ئەوی سیاکە بۆ هەتا پلەی گەرمی کەمکات ئایۆنێنی ئاو کەمەکات ئەو ئایۆنانی ئایۆنی هایدرۆنیۆم و هایدرۆکسید کە باسمان کرد لە ئەنجامی بەڵێ بڕێکی زۆر کەمن بەڵام هەتا پلەی گەرمی کەمکەرە ئەوەی تر کەمەکەن یەکەی دەبلیۆ کەشمان بۆ کەمە بێتەوە ئەگە پلی گرمی زیایی کرد ئەو زیاکە لەوەچە پرسیاریەوە بکەین باشە ئێمە جێگیری ئایۆنێنی ئاو ئەمە ئەزانین ئەکاتە یەکە ڕەدە تۆ ناخس چواردە ئەوە لە 25 ئەی لە 24 پلەیسەدی 23 پلەیسەدی 20 پلەیسەدی ئێمە چەند جێگیر لەبەرکەین ئێمە یەکدانە لەبەرەکەین 30 پلەیسەدی 35 پلەیسەدی 50 پلەیسەدی 100 پلەیسەدی هەمیشە ئێمە هەر ئەوە لەبەرەکەین یەکە ڕەدە تۆ ناخس چواردە یەکە ڕەدە تۆ ناخس چواردە بۆ چەنە بۆ 25 پلەیسەدی ئەگەر وتی لە 20 پلەیسەدیە کەمترە لە یەکە ڕەدە تۆ ناخس چواردە وهی لە اختیارەکانە ئەگەر ژمارەیەکیە کەمتر بوو لە یەکە ڕەدە تۆ ناخسەن چواردە بۆ نمونە پێویوتین یەکە ڕەدە تۆ ناخسەن 15 ئەوە جێگیری ئایۆنێنە بۆ پلەیە لە 25 کەمتر بێت ئەگەر زیاتر بوو بۆ نمونەوتی 50 پلەیسەدی ئەتوانین بڵین جێگیری ئایۆنێنی ئاو KW زیاترە لە یەکە ڕەدە تۆ ناخسەن چواردەکە ساڵانە ئەو پرسیارە هاتووەتەوە بۆ نمونە لە 2020 لە 2020 تا ئەم پرسیارە بەم شێوەیە هاتەوە ئەمە یاوە جێگیری ئایۆنێنی ئاو لە 50 پلەیسەدیە دەشێ یەکێ لەمانە بێت یەکە ڕەدە تۆ ناخس چواردە نەخێر هەڵەیە چکە ئەو بۆ 25 پلەیسە دیە کەمتر لە یەکە ڕەدە تۆ ناخس چواردە
جێگیری ئایۆنێنی ئەو ڕاستەوانەیە لەگەڵ پلەی گەرمیە، پلە گەرمیەکەی زیاد کردووە. لە 25 ئەوە نەبێت، لە 50 چەنە؟ لەوە زیاتر، نەوەکو کەمتر. ئایۆنێن KW ڕاستەوانەیە لەگەڵ پلەی گەرمیە. نرخی جێگیری ئایۆنێنی ئاو ڕاستەوانەیە لەگەڵ پلەی گەرمیدا. ئەمە بزانی بەسە. پلە گەرمیەکەی زیاد کردووە، ئەمیان ئەڵێ زیاتر لە یەکە ڕادەتۆ ناخچوارە. ئەمشیان ئەڵێ هیچیان بەڵکو وەڵامی ڕاستییە. بۆ چکە پلەی گرمی زیاد کردووە، پلەی گرمی زیاد کرد ئایۆنێنی ئاو زیاکە H3O زۆرە بێ، OH زۆرە بێ، KW کاتە چی؟ ئەنجامی لێکدانی ئایۆنی هایدرۆنیۆم لەگەڵ ئایۆنی هایدۆکسید بۆیە لێرەیە وەڵامی دروست بریتیە لە یەکە ڕادەتۆ ناخسن چواردەکە ئەو پرسیارەوە زەم ساڵێکی تریش هاتووەتەوە. یینە سەر جۆری گیراوەکان، ئێمە سێ جۆر گیراوەمان هەیە. گیراوەمان هەیە گیراوەی ترش، گیراوەمان هەیە گیراوەی تفت، گیراوەمان هەیە گیراوەی هاوتە کە باسمان لە ئاو کرد. ئەم گیراوانە، ئەم سێ جۆر گیراوە کە لە ئاو گیراوەکانە هاوتەکانمان هەیە، ترشەکانمان هەیە، تفتەکانمان هەیە. گیراوەی هاوتە بە چییە ئەناسمەوە؟ ئایۆنی هایدرۆنیۆم یەکسانە بەوە هەیە. هەمیشە وایە ئەمە، هەمیشە H3O یەکسانە بۆ H لە گیراوەی هاوتایە. ئەی ئەگەر وتم گیراوەی هاوتە و 25 فیسەدی، ئەو کاتە نرخی هەریەکە لەوانە دەزانم کە ئەکاتە یەکە ڕادەتوە ناخسەن هاوت. تەمەن H3O نەبێ و هێچەکە ژەر بامان شێوە، ئایۆنی هایدرۆکسیدیش هەرەکاتە یەکە ڕادەتوان ناقسەن حەوت مۆلار. کەواتە هەمیشە گیراوەی هاوتە ئەوە دروستە بووی، H3O لێکدانی OH ئەکات بڵێم پیتی ئایۆنی هایدرۆنیۆم یەکسانە بە پیتی ئایۆنی هایدرۆکسید. لە گیراوەی ترشەکان چی ئەگۆڕێت؟ ئێمە لە بەندی پێشووە لە ترش و تفتەکان لە ترشە زیاتر باسمان لە H3O کردووە، ئایۆنی هایدرۆنیۆم بۆ باسمان لە OH نەکردووە. هەموو گیراوەیە ئاگادار بن، ئەم دوو ئایۆنە لە هەموو گیراوەیەکە هەن، ئایۆنی هایدرۆنیۆم و ئایۆنی هایدرۆکسید لە هەموو جۆرە گیراوەیەکدا هەیە. ئەی بۆ ئێمە لە ترشەکانە باسمان لە ئایۆنی هایدرۆکسید نەکردووە، زیاتر باسمان لە ئایۆنی هایدرۆنیۆم کردووە. ڕێژەی ئایۆنی هایدرۆنیۆم زۆر زۆرترە وەک لە ڕێژەی OH. ساش نمونەی پرسیار هەلەکەین بە تایبەت لە ترش و تفتە بەهێزەکانە جیاوازیەکی زۆر زۆر هەیە لە نێوانیانە. بۆ نمونە گر ترشێکمان هەبێ 0.1 مۆلار لە HCl، H3O کاتە یەکە ڕادەتوان ناقز یەک، 0.1 بۆ نمونە، ئەم ئەکاتە یەکە ڕادەتوان ناقز 11. دەتوان ناقسەن 12 فەرقە. بۆیە ئەی لە تفتا بۆ هەر باسی OH-مان کردووە، ڕێژەی OH-ەکە خستی ئایۆنی هایدرۆنیۆم لە گیراوە تفتەکان عادەتەن زۆر زیاترە وەک لە ئایۆنی هایدرۆنیۆم کە لە گیراوە تفتەکانە هەمانە. بۆیە لە تفتا باسمان لە OH کردووە. بە تایبەت ترش و تفتە بێزەکان جیاوازیەکی زۆر زۆر هەیە لە نێوان ئەم دوو ئایۆنەیە. بۆیە کاڵین گیراوەی هاوتە ئەمەیە، ئەم دوانە هەمیشە یەکسانە. وتم 25 فیسەدی ژمارەکەش بێبزانم، تەنها بۆ 25 بزانیت. گیراوەی ترشەکان ترش ئایۆنی هایدرۆنیۆم گەورەترە لە OH. هاوتە یەکسانن، H3O لێرە لە ترشە گەورەترە لە OH. H3O گەورەترە لە OH لە هەموو گیراوەیەکی ترشە. ئەگەر وتم لە 25 فیسەدیە، ئەڵێم گەورەترە لە یەکە ڕادەتوان ناخسەن حەوت. بۆیە گوتم ئەگەر بڵێم هەمیشە گیراوەی ترش چۆنە؟ هەمیشە H3O یەکسانە بۆ OH. ئەمە هەمیشە ڕاستە بۆ گیراوەی ترش. بەڵام مەرج نییە بکاتە ئەوەنە،
ئەوە تەنها لە 25 پلیسەدیا خستی ئایانی هایدرۆنیۆم ئەکاتە یەکەڕە دەتوان ناخسەن چواردە یەکەڕە دەتوان ناخسەن حەوت کە بڕی ئایانی هایدرۆنیۆمە لە گیراوەکە. بینسەر گیراوە تفتەکان گیراوەی تفت ئایۆنی هایدۆکسید گەورەتر لە ئۆچ. ئایۆنی هایدرۆکسید ئایۆنی هایدرۆکسید گەورەترە لە ئایۆنی هایدرۆنیۆم H3O. هەمیشە لە تفتە ئەمە دروستە. بەڵام کە ئەڵێم لە 25 پلیسەدیە ئەڵێم ئایۆنی هایدرۆکسید گەورەترە لە یەکەڕە دەتوان ناخسحو. تەمان ئاگادار بە کە ئەڵین OH ئایۆنی هایدرۆکسید گەورەترە لە یەکەڕە دەتوان ناخسحوت یواتە H3OK بچووکترە لە یەکەڕە دەتوان ناخسحوت. بۆ ترشیش کەڵین H3O گەورەترە لە یەکەڕە دەتوان ناخسحوت. واتە ئایۆنی هایدرۆکسیدەکەی چییە؟ بچووکترە لە یەکەڕە دەتوان ناخسەن حەوت. وە ئەمە تەقریبن کورتەی ئەم کەرتەیە تۆ جۆری گیراوەکان بناسیتەوە. بزانین کە ئەڵین هاوتا ئایۆنی هایدرۆنیۆم ئەکسانە بۆ OH وتمان 25 پلیسەدی هەمیشە H3O کاتە یەکەڕە دەتوان ناخسحوت و OH-ەکەش کاتە یەکەڕە دەتوان ناخسحوت. گیراوی ترش H3O گەورەترە لە OH واتە گەورەتر لە یەکەڕە دەتوان ناخسحوت لە 25 پلیسەدیە. گیراوی تفت ئایۆنی هایدرۆکسید گەورەتر لە OH واتە گەورەتر لە یەکەڕە دەتوان ناخسحوت. زۆر کات پرسیارە کرێ ساڵێکی هاتووتەوە ئەڵێ KW لە 25 پلیسەدیە کە بریتێ لە ئایۆنی لێکدانی ئایۆنی هایدرۆنیۆم و ئایۆنی هایدرۆکسید ئەکاتە یەکەڕە دەتوان ناخس چواردە لە چ گیراوەیەکە؟ ئاگاداری ئەوە بن جێگیری ئایۆنێنی ئاو کە ئەکاتە H3O ئایۆنی هایدرۆنیۆم لێکدانی OH ئەمە لە هەموو گیراوەیەکە ئەمەمان هەیە. هەموو گیراوەیەک ئایۆنی هایدرۆنیۆم لێکدانی OH-ی جار ئەگەر وتمان 25 پلیسەدی لە 25 پلیسەدیە لە چ گیراوەیەکە H3O لێکدانی OH کاتە یەکەڕە دەتوان ناخسەن چواردە؟ لە هەموو گیراوەیەکدا. هەموو گیراوەکان وان هەمیشە H3O لێکدانی OH ئەکاتە یەکەڕە دەتوان ناخسەن چواردە وتمان لە کووە لە 25 پلیسەدیە. وتم کەمتر 25 پلیسەدی ئەڵێم کەمترە لە یەکەڕە دەتوان ناخس چواردە. جۆری گیراوە KW ناگۆڕێت. ئەی جۆری گیراوە چیم بۆ ئەگۆڕێت؟ جۆری گیراوە ئەم دوانە ئەگۆڕێت H3OH لە هاوتایە یەکسانن. لە ترشا H3O زۆرە لەوە چە بڵی جاخۆ H3Oکە زۆرە بێ بۆ KW ناگۆڕێ. چەند H3O زیاکە لەسەر حسابی OH-ەکەیە؟ OH-ەکەمان ئەوە نەکەمەکات. H3O هەزار ئەوە نەزیاکە، OH-ەکەمان هەزار ئەوە نەکەمەکاتەوە. لە گیراوەی تفتا OH زۆرە. چەند زۆرە لەسەر حسابی H3Oکە؟ بۆی ئاگاداری ئەوە بن لە هەموو جۆرە گیراوەیەکە جێگیری ئایۆنێنی ئاو KW بریتە لە H3O لێکدانی OH و نرخەکەشی وتمان لە 25 پلیسەدیە یەکسانە بە یەکەڕە دەتوان ناخسەن چواردە. هەمیشە گۆڕانی بەسەرە نایەت. ئەم مەوزوعە گرنگە بزانی جۆری گیراوەکان چۆنن و هەر یەکە لەمانەش تایبەتمەندی خۆی هەیە کە وتمان لە هاوتایە ئەبێ ئاگاداری ئەوە بێ هەمیشە ئەمە دروستە. لە ترشا هەمیشە ئەمەیان دروستە، لە تفتا هەمیشە ئەمە تێبگەیت پرسیارەکان ئەو پرسیارانی کە بۆ دێنێتەوە بە ئاسانی ئەتوانی لێیان تێبگەیت. پێشوی بچینە سەر نمونە باسێک لە PH و POH بکەین یاساکان تەواوکەین دوایە بچینە سەر پرسیار هەسابی. ئێمە لە گیراوەی ترش و تفتەکان و هاوتاکان ئەم دوو ئایۆنەمان هەیە، ئایۆنی هایدرۆنیۆم ئایۆنی هایدرۆکسید. ئەمانە تەنۆلکەن لە هەموو جۆرە گیراوەیەکە بوونیان هەیە. تەنۆلکەیەکم نییە ناوی PH بێت یا ناوی POH بێت. ئاگاداری ئەوە بن PH و POH چییە؟
گۆڕینی هەر یەکە لە ئایۆنی هایدرۆنیۆم و هایدرۆکسیدە بۆ pH و pOH. بۆیە pH یاخود کە پێڵین ڕەنووسی هایدرۆجینی یاخود توانی هایدرۆجینی pH pH چییە؟ بریتە لە هێزی ئایۆنی هایدرۆجین. بریتیە لە وەرگرتنی لۆگاریتمی سالب بۆچی؟ بۆ ئایۆنی هایدرۆنیۆم. بۆیە یاسای pHمان بریتیە لە چی؟ ناقسەن لۆگی ئایۆنی هایدرۆنیۆم. بۆچی من pH-ی بکەم بە pH؟ سوودی چیە ئەمە؟ ئایۆنی هایدرۆنیۆم بە تایبەت لە گیراوە تفتەکانە ژمارەیەکی زۆر زۆر بچووکی هەیە. هەنێک کاتەکاتە دەتوان ناقسەن سیانزە. یعنی تۆ گەر H3O لە گیراوەیەکی بۆ نمونە تفتدا بکاتە یەک کەڕە دەتوان ناقسەن سیانزە. یعنی گەر بە ئاسایی بنووسی سفر یەک دوان سیان چوار پێنج شەش حەوت هەشت دە یانزە دوانزە ئەو ژمارەی ئەوە ناکات. من چ پێویزەکان ژمارەی بەکار بێنم؟ مامەڵەکردن لەگەڵیە ئاسان نییە. لە باتیۆی بڵێم یەکە ڕەدەتوان ناقس یانزە بڵێم pH-ەکەی ئەکاتە سیانزە مامەڵەگردن لەگەڵ سیانزەیە زۆر ئاسانترە. بۆیە بۆ pH و pOH دۆزمەوە هۆکارەکەی ئەوەیە چونکە خستی ئایۆنی هایدرۆنیۆم و هایدرۆکسید لە کیراوەکانە بە تایبەت لە تشاو H زۆر زۆر کەمە لە کیراوە تفتەکانە H3O کە ئایۆنی هایدرۆنیۆم زۆر زۆر کەمە. کاتە بۆچی pH و pOH دۆزمەوە هۆکارەکەی ئەوەیە چونکە بڕی H3OOH لە ئاوگیراوەکانە زۆر کەمن بۆی بە ئاسانی مامەڵەیان لەگەڵا بکەم. لە باتی ئەوی ئایۆنی هایدرۆنیۆم یەکەم بە pH ئەویش وەرگرتنی لۆگاریتمی سالب بۆ ئایۆنی هایدرۆنیۆم و pOH-یشمان هەیە. pOH-یش بریتیە لە وەرگرتنی لۆگی سالب بۆ ئایۆنی هایدرۆکسید. pOH بریتیە لە وەرگرتنی لۆگاریتمی سالب لە وەرگرتنی لۆگاریتمی سالب بۆ ئایۆنی هایدرۆکسید. یاساکەی ئەمیش pOH ناقسەن لۆگی ئایۆنی هایدرۆکسید. بۆیە ئاگاداری ئەم یاسایش بین کە هەر کاتێ H3O-مان هەبوو ئەتوانین بیکەین بە pH ناقص لۆگی بۆ وەرەگرین و هەر کاتێ OH-مان هەبوو ئەتوانین بە وەرگرتنی ناقص لۆگ ئایۆنی ناقص لۆگ بۆ ئایۆنی هایدرۆکسید بیگۆڕین بۆ pOH. کورتەی ئەم یاسایانە ئەتوانین لێرەیە لە چەند وەرەقەیەکە ئەوانە ڕوونکەینەوە. یەکەم شت ئێمە ئەم یاسایەمان خوێنەوە kW ئایۆنی هایدرۆنیۆم لێکدانی ئایۆنی هایدرۆکسید. ئێستا روتمان pH ئەکاتە ناقسەن لۆگی ئایۆنی هایدرۆنیۆم. pOH ئەکاتە چی؟ pOH ناقسەن لۆگی ئایۆنی هایدرۆکسید. ئێستا ئەگەر بین بۆ ئەم یاسای سەرەوەمان هەر ئەمە ناقز لۆگ بۆ هەردوو لاوەرگرین. وەرگرتنی لۆگی سالب بۆ هەردوو لا. ئەم لابێتە ناقسەن لۆگی kW
که عادتاً او پرسیاران ئێمە لە 25 پرسەدی ئاشکاری ئەکەین وە لە پرسیارەکە پلەی گەرمی و نایاتی شتێکی ئاساییە واتە مەبەستی 25 پرسەدیە هەرچی پرسیارەکانە لە 25 پرسەدی ئاشکاری ئەکەین ئەگەر مەبەستی بێ لە 25 جار نەبێت 20 بێ 15 بێ 30 بێ 40 بێ بە KW کەو باتێ تۆ تەنها KW لەبەرە کە ئەکاتە وتمان یەک کەڕەت دەتوان ناقسن چواردە ئەمە وتمان لەکوایە لە 25 پلەیسەدیە لە پرسیارەکە ئەگەر پلەگەرمیەکەی گۆڕی پێویستە لە پرسیارەکە ئیشارەت بە نرخی KW بکات چونکە پێویستە تۆ تەنها ئەوەی لەسەر تۆیە لە 25 پلەیسەدیە بیزانی یەک ناقس لۆک بۆ هەردوو لاوەرەگری و ئایۆنی هایدرۆن ناقسن لۆک بۆ ئایۆنی هایدرۆنیۆم ئەم دوانە لێکدان هەیە لە نێوانیانە لە یاساکەیە ئەبێتەوە بە زائیدەن هەمی بیخێنەکەوانیەکەوە ناقسن لۆگ بۆ ئایۆنی هایدرۆکسید ناقسن لۆگ بۆ یەک کەڕە دەتوان ناقسن چواردە ئەکاتە ئێستا ئێمە شتێکمان خوێن وتمان ناقس لۆگی H3O ئەکاتە چی؟ ئەتوانم لە باتی ئەمە بنووسم pH زائیدەن ناقز لۆگی OH ئەمەی ناوکەوانەکەی ئێرەش ئەکاتە چی؟ POH کەواتە pH زائیدەن POH ئەکاتە یەک کە ڕەدەتوە ناقز چواردە لە یاسای لۆگاریتمە توانیەتە پێشەوە ئەویش لۆگی یەک و دەیە لۆگی یەکەم زەڕبی لۆگی دە لۆگی یەک ئەکاتە سفر لۆگی دە ئەکاتە یەک ئەو بڕە هەر نامێنێ ئەم سەر ئەبێتە چواردە چواردە ئەکاتە pH زائیدەن POH ئەم یاسایە لێرەوە دەسمان کەو بەڵام بە وەرگرتنی لۆگاریتمی سالب بۆ جێگیری ئایۆنێنی ئاو بۆیە هەر لەم یاسایەشەوە ئەتوانین بڵین pH ئەکاتە چی ئەمە چێتەوە بەر POH-ەکە بە سالب چواردە ناقسن POH ئەی POH ئەکاتە چی؟ POH ئەکاتە ئەم گەل PH-ەکە چێتەوە بە نیشانێکی سالم چواردە ناقسن PH بۆیە ئاگاداری ئەم یاسایانە بن هەمیشە تەقریبەن زۆربەی پرسیارەکان بەم یاسایانە شیکارە کرێت جگە لەوەش ئەگەر لە پرسیارێکە سا ئەمە ئەگەر H3O باتێ ئەو یاسایە بەکارێنی بۆ دۆزینەوەی pH pH ئەکاتە ناقسن لۆگی H3O ناقز لۆگ بۆ ئایۆنی هایدرۆنیۆم وەرەگریت OH هەبێ ئەی گۆڕی بۆ POH بە ناقز لۆگی ئەگەر بە پێچەوانەوە لە پرسیارێکە pH باتێ pH-م هەیە 2.1 2.5 5.2 جارێک ژمارەی تەواو بێت زۆر ئاسانە ئەگەر کرتی تیا بێت ئەگەر pH درا لە پرسیارە داوای H3O و OH-ی کرد یا POH دەیاتێ داوای OH لێکە ئەم یاسایە بزان و تەواو H3O ئایۆنی هایدرۆنیۆم ئەکاتە دەتوان ناقسن pH و ئایۆنی هایدرۆکسید OH ئەکاتە دەتوان ناقسن POH ئەمە کەی لە کاتێکە ئەگەر pH درابێ و POH درابێت داوای ئایۆنی هایدرۆنیۆم یا ئایۆنی هایدرۆکسیدی لێکە ئەی ئەم یاسایە بۆ چییە ئەمە کاتێکە تۆ H3O هەیە OH هەیە داوای چی و لێکە داوای pH لێکە یاخود POH لێکە ئەمەی خوارەوەیان ئاگادار بن ژمارەی تەواو بێ زۆر ئاسانە pH-ە H3O کاتە چی دەتوان ناقسێ pH-ەکەم 12-ەیە OH-ە کاتە چی دەتوان ناقسن 12 تەنها لەو کاتانەیە کە pH و POH-ەکە ژمارەی کرد بن بۆ نمونە پێو بڵێ pH-ی گیراوەیە 2.7 ئەو کاتە ئەڵین H3O ئەکاتە دەتوان ناقسن 2.7
دوو لە دیاحە و بەو توانە من لەوە ئەچێن لە تاقیق نۆش ئاواناداتی. بۆیە لەو کاتەیە ژمێریار بەکارێنیت کە ڕێگەی بەکارهێنانی هەیە چۆن ئەو ژمارە ئەنووسم ئەو دواتر لە نمونەکانە باسیەکەین کە شفت لەگەڵ لۆگاریتم ناخسەند دوو لە دیاحەوت کە کاتە یەک و لە سەدا٢٩ دەتوان ناخسەند سێ نرخەکانە دۆچیت. تەنها لەو کاتانەیە کە پیچ و پیچەکە ژمارەیەکی کرد بێت ئەو کاتە ئەتوانی حاسیبە بەکاربێنیت کە ئەویش دەتوان ناقس پیە جاخود دەتوان ناخس پیچ بە حاسیبە چۆن لێ ئین شفت لەگەڵ لۆگاریتم ئەمجان ناقسن پیچ کە ئەوە ئەو سالبە هی یاساکەیە. ئەگەر پیچەکەشە بۆ منە گیرراوەمان هەیە پیچەکەی ناقز یەگەر چەند ئاتەن ئەوانە نادات دوو ناقسی تێگە و کاتە ئەبێتەوە بە موجب ئەگەداری ئەو بن. وە تقریبن ئەم کرتە لەم یاسایانە بەدەر نییە. KW ئێستیلۆ لێکدانیۆچ PH ناقزلۆگی ئێسریۆە PH ناقزلۆگی ئۆچە هاتین هەر بۆ ئەم یاسایە ناقزلۆگ بۆ هەردوو لاوەرەگەری ناقزلۆگی KW توانەمانە ئاتەن لە 25 پلیسەدی ئەداتێ کە 25 پلیسەدی بوو نەخی ئەمە یەکڕدەتۆ ناخ چواردەیە. ئێسریۆ لێکدانی ئۆچ کەوە لۆگی بۆ وەرەگری ناقزلۆگی ئێسریۆ زایدەن چکە لێکدان هەیە لە نێوان ئەم دوانەیە زایدەن ناقزلۆگی ئۆچ ناقزلۆگی ئێسریۆ لەسەرەوە یاساکەمان خوێن کە ئەکاتە پیچ لە باتی ئەمە پیچەکە دانیت و ناقزلۆگی ئۆچ پیچەکەی بۆ دانیت یاساییکی دروست دەبێت هەل لەو یاسایی سەرەوە دروست بووە بە وەرگرتنی لۆگاریتمی سال پیچ زایدەن پیچ ئەکاتە چواردە و پیچم بێت چواردە ناخسەن پیچ پیچم بێت چواردە ناخسەن پیچ ئەمەش ئاگاتان لێبێ ئەمە گرنگە ئەم یاسایەکەی بەکاربێنم کەی شفت و لۆگاریت بوو ناقس پیچ یاخود ناقس پیچ وەرگرم لەو کاتەیە کە پیچ درابێ پیچ بزانیت داوای ئایۆنی هایدرۆنیۆم لەبێلەکە ئەمەشیان پیچ بزانیت داوای ئایۆنی ئۆچیلەکە. ئاگادار من لە گیرراوەکانە عادەتەن ئێمە گیرراوەی تشوتفتی بە یەزمانیاتێ من لە گیرراوەیە چی بزانم یاخۆت ئەتوانم لە گیرراوەیە چی بدۆسمەوە ئێمە پێنجشتمان هەیە. یەکێ لەوان هە لەم یاسایە ئایۆنی هایدرۆنیۆممان هەیە ئایۆنی هایدۆکسیدمانەیە ئەمە دوان پیچم هەیە ئەمە سیان پیچم هەیە ئەمە چوار پێنجەمیان پیتی مۆلاری ترشوتفتەکەیە کە عادەتەن وتم ترشوتفتی بێزە دەیاتێ کە ترشوتفتی بێزیایی تێ ئاگادار بە ئەتوانی لە پیتی ترشەکەەوە ئایۆنی هایدرۆنیۆم دۆزیتەوە لە پیتی تفتەکەەوە ئایۆنی هایدرو بۆیە ئەم پێنجتە ئایۆنی هایدرۆنیۆم ئایۆنی هایدۆکسید پیچ پیچ پیتی مۆلاری گیرراوەکەم ئیتر یا ترشە یا تفتە بۆیە پێنجتە نوک بڵی ترشی شووتفتی بیکەی بەشەژ نا گیرراوەکەی تۆ ترش بێ پیتی ترشەکە و ئەمە یەک ئێسریۆکەی ئۆچەکەی پیچەکەی پیچەکەی ئەم پێنج دانێ یەک دانە و باتێ لە پرسیارە بەشت بەسە بۆی چوارەکەی تری پێبدۆزینەوە بۆیە لە هەر گیرراوەیەەکە تەنها ئایۆنی هایدرۆنیۆم باتێ توانێت داوای ئۆچلەکە ئەو هیچ کەی دەبلی هەرێ بزانیت پیچ پیچ و ئایۆنی هایدرۆنیۆم و پیتی مۆلاری ئەو گیرراوی کەم نیشانە یا جاری وال لێت تەنها پیچە باتی ئەتوانم ئێسریۆ بدۆزمەوە ئەتوانم ئۆچ بدۆزمەوە ئەتوانم پیچ بدۆزمەوە ئەتوانم پیتی مۆلاری تفتەکە یا ترشەکەش دیاری بکەم بۆیە ئەوەی گرنگ بێت ئاگاداری ئەوە بن ئەم یاسایانە کورتەی ئەو مۆزوعایە تقریبن زۆربەی ئەم کرتە لەمە بەدەر نییە بەڵام یەکشت تێکەڵی لە مێخشتانە یەکلایی کەنەوە بزانی گیرراوەی ترش سنووری چۆنە گیرراوە ترشەکان بۆ ئێسری ئەو گەورەترن لە یەک کڕە دەتوانە قسەحە و ئەی بۆ پیچ بچووکترن پیچ لەگەڵ ئێسری ئۆیا پەیوەندی پێچەوانێ چکە ناقز لۆگە پیچ لەگەڵ ئۆچ پێچەوانێ پیچ لەگەڵ کێ ڕاستەوانێ لەگەڵ ئۆچ پیچ ڕاستەوانێ لەگەڵ خستی ئۆچ پیچ ڕاستەوانێ لەگەڵ خستی ئایۆنی هایدرۆنیۆم
بۆیە ئاگاداریەوە. سینە سەر شیکاری کۆمەڵێ لەو نمونانی کە هەمانە کۆمەڵی پسارمان هەیە جار بە پسەرشی سادە دەست پێ بکەین کە ئەمە پسارە پار هاتوێتەوە ئەڵێ لە گیراوی ئاویە ڕوونەکانی کام لەمانادا لە 25 پلیسەدیدا ئەم پەیوەندیە دروستە ئێسا باسی ئەم پەیوەندیەکەمان ئەم پەیوەندیەمان گرت پH زایدن پH ئەکاتە چواردە ئەڵێ لە چ جۆرە گیراوەیە کە پH زایدن پH ئەکاتە چواردە یا جاریە لەچێ پرسیارەکە بگۆڕێ لە چ جۆرە گیراوەیە کە H3O لێکدانی OH لە 25 پلیسەدیا ئەکاتە یەک ڕەدەتۆ ناقص چواردە یەکشتن فەرقی نییە پH کۆ پH ئەکاتە چواردە لەکوێ هەرچی گیراوەیە پH زایدن پH-ەکە ئەکاتە چواردە لەکوێ ئەم چواردەوە یەک ڕەدەتۆناق چواردەکەیە ئەو لە کەیدەبلیەوە دروست بووە ئەڵێ گیراوی ترش ڕاستە هێگیراوی تفتیش ڕاستە هێگیراوی هاوتەش ڕاستە بۆیە وەڵامی دروست بۆ ئەمە ئەمە لە هەموو جۆرە گیراوەیە کە پی ئێ زایدن پی ئێ جەکاتە چواردە لە کوێوتێتی ئیشارەت بە پلی گرمی ئەیە کە باز لە چکەوت ئەشتوانێ بڵێ لە لە گیراوە ئاوی ڕوونەکانی کام لەمانەدا لە 25 پلیسەدیە H3O لێکدانی و ئێج کاتە یەک ڕەدە تۆ ناخ چواردە لە هەموو جۆرە گیراوەیە کاوایە زۆر بێ کار توخێنەکە لە چی هەڵاکە سەرەتا باز لە ئەوکە کە توێنەرێکی هاوتایە و ئەزانێ H3O لێکدانی و ئێج کە ئەکاتە یەک ڕەدە تۆ ناخ چواردە تەنها لە ئاواوایە نەخێر لە هەموو جۆرە گیراوەیەەکە بۆی هەموو جۆرە گیراوەیەکمان هەیە کە پH زایدن پH بکاتە چواردە یاخودە H3O لێکدانی OH بکاتە یەک ڕەدە تۆ ناخ چواردە بەڵام لە 25 پلیسەدیە بۆیە ئەم پرسیارە وەڵامەکەی ئەمەیە ئەم پرسیاری تریشمان هەر پرسیاری 2021 کە خولی یەکەم جۆری ئەو گیراوەیە کە بەهای پH-ەکەی گەورەترە لە پH زۆر کات خوێندکار لە هەڵە لە چی ئەکا ئەڵێ پH گەورەیە یعنی پH چییە پH بچووکە و پH-ەکەمان گەورەیە کە پH بچووک بوو ئەڵێ کاتم گیراوەیە تفتن نە پH لەگەڵ ترشێت یا پێچەوانەیە کاڵێ کەم لەمانە پH-ەکەی گەورەترە یعنی پH بچووکە یعنی کەم لەمانە گیراوەی ترشە لە گیراوی ترشەوایە لە گیراوەی ترشە پH گەورەیە ئەی پH پH هەتاکەم بێت ترشێتیەکە بە ئێستەرە وەنە پH سفرە گیراوێکی ترشێکی بێزە پH یەکە گیراوێکی ترشێکی بێزە هەتا بەرەو سەرەوە بڕوا وردە وردە ترشێتی کەمەکە بێتە ترشی لاواز لە حوتابێ بە هاوتا ١٩ و٢ لە سنووری تفتەوە هەتا ئەچێتەوە بەرەو ١٤ تفتێتیەکە بەهێسترە بێت بۆیە هەر گیراوێ پH-ی گەورە بوو یعنی پH-ی کەم پH-ی کەم گیراوەکەمان گیراوەیەکی ترشە گیراوەی تف دووانیە پH-ی بچووکە پH-ی زۆرە ١٩ ١١ لە حەو بەرەو سەر بۆ پH پH-ەکەی ئەبێ لە حەوت کەمتر بێت ٦.٥ ٦.٥ ٤ ٣ ٢ ١ تفتە بێزەکان سفرە ١ ٢ لەو دەورەیە هاوتا نەخێر هاوتا پH و پH یەکسانە پێشتر باسمان کرد لە گیراوەی هاوتا چۆنە H3O یەکسانە بۆ OH H3O یەکسانە بۆ OH یعنی پH-یش یەکسانە بە پH بۆی ئاگاداری ئەوە بن ئەم فۆتیلی نەخێر ئەویش هەر ئەوە نییە بۆیە گیراوەی ترش بەو شێوەیە پرسیارێکی تر کە هەمانە ئەم پرسیارە شەر پرسیارێکی جوانە ئەڵێ کام لەم گیراوانە ترش نییە ترش نییە یعنی چی کام لەم گیراوانە کاڵین ترش نییە یا هاوتایە یا گیراوێکی تفتە هاوتا چۆنە H3O یەکسانە بە OH pH یەکسانە بە pOH ئەمە یەک ترش نییە یعنی تفتە تفتە یعنی چۆن OH گەورەترە لە H3O H3O-ی کەمە ئەی بە pH وەری گرم کێ ئەڵێ نرخی pH هەیە نایاوە pH زۆرە لە تفتە pOH-ەکەمان کەمە جا بزانین ئیختیارەکانمان چین
کم لمانه ترج نیه چیاوه S2O چیاوه پی اچی چیاوه پی اچ دوانزه پی اچ اکی یک هده چند کهت دو کهت گیره و یک ترشی گی بیزه او حالا ترش نیه کهت او از لبینه پی حاله H3O چنه؟ یک کرده توان، سه کرده توان نخصه زور گوره تره لیک کرده توان نخص حوت گیراوی ترش H3O که گوره تره لیک کرده توان نخص حوت همده توان نخصه زور زور گوره اما ترشه ترشی به یزیشه OH دو کرده توان نخص دو OH زور زوره به چی ازنم اما غلامی درسته حضر که جاری باوازی لما بینی که اما غلامی درسته که بابین با امیه او ایجا کهتا دو کرده توان ناقض نو دو کرده توان ناقض نو اما او ایجا که زور کمه H3O لیره یا زورت علم گیراوه یا H3O گوره تره لأو ایج اشتوانی بیاسای KW نرخکشی بدوزی تاو کواته امش یان هر ترشه اما یان تفته ترجنیه تفتی یاو هاوته ایتیانیه بود دلنیا بون لما توانم H3O بدوزمه H3O اکاته KW KW یک کرده توان نقصن چوارده هر گیراوه یکی یای دی پلی گرمیشه نه یعنی 25 پلی سدی یک کرده توان نقص چوارده دا بشی دو کرد چکه S3O کاته KW لسر OH OH که من اوانه دو کرده تو نقص دو یک لسر دو 0.5 کات ضربی ده تو نقص دو او دویت سر او ده تو نقص دو انزا امیر عاتن زن سهمه کاری بم شوی نوسین پینج کرده اما من گوره کرده و بچوکی نو پینج کرده تو نقص سیانزا اما چی؟ اما S3O که ایتی S3O H3O لچاو او ایچا زور زور بچوکه بای همی گیراوه یک شکل گیراوه تفتکن بای غلامی راست سی با او به کبریتی لوا ام نمونه تری شکره که این ام پرسیاره اوی که هبیت داوای جمعاری مولی کردوه ساری 2020 خلی یکمه چند مول لبی ای او ایج بایتو پیوی سبتوی نریتو لگیراوه یکا بوی گیراوه یکی دو لیتری مندست که قبره کشی یاو پی ایچکی چنه پی ایچکی یکسانه بده طبعا اما تفتی که بیزی یاو بی ای او ایچ بایتو همیشه هم پرسارانه ترشو تفتی بیز دیاته لیک حالا تا اتوانه ترشو تفتی لاوازه باته کی ایچ سری او باته داوی او ایچی ترشو لاوازه که یا تفتی لاوازه که بکات داوی پی ایچی لکات داوی بلا هم قط پیتی ترشو نایته بلا اوانه ترشو مهی لی ایچ سی این لی ایچ ایف لی سرکه آیا ایچ سری اوکی چنن قد نتوانین لا ترشو تفتلاو زکان او S3O او ایج یا خود پی ایج یا خود پی ایج بدوزین او بو یاسایی که لم بنده لم کرته ایم ایه هیا بو یا قد پرسیاری اولیه ناکا بو چکه لبندی پیش وقتی نو مانا ترشو تفتلاو زکان چین بشه یکی کمیان آیونه نکن بو یا نتوانی لترشو تفتلاو زوا لپیتی ترشو S3O یا خود او ایج بدوزین یا به پیچوانو بلای لسرکه یا S3O که یک کات بونمونه یک کرده تا نقصه ایا پیتی سرکه چنده نتو این ویدیو زینو اما هیدوکسیدی باریوم ها لگل آشد با اینی باریوم لگل دو آیونی هیدوکسید چی دراو با ایم لیو دست به یکین من اوتم پی ایچ پی او ایچ S3O او ایچ پیتی ترشکه یا تفتک ام پینشتا یک شتیه بیه بسه شتیه که یاو با ایم پی ایچ کات ده لم پی ایچ او هر چیش تا اتوانم بیدازم او. P
POH, H3O, OH. پیتی تفتکه، ای پیتی اوشم دوزیو قباره یاوه، ای کمان با مولو تا. PHم هیه، اتوانم یکسر بی گورم با POH. POH اکاته 14 ناقصن PH. و اکاته 14 ناقصن ده کواته لماوه POH اکم کردیه چند؟ کردیه چوار. پیشتر یاسه یک من باز کرد که PH و POH هبه چون ای که تو به S3 و یخد OH. من ایشم با OH هیه. OH دو اسمه. یم الیم او اجکاتا دتوان ناقصن پی او اچ جمعی طاوی شهد حاسبه شی نایت جمعی یاری نایت اکاتا دتوان ناقصن چوار یا خود دابلیم یک کرد دتوان ناقصن چوار مولر اما چیه؟ اما او اچ پیتی او اچکه که پیتی او اچکم هبو او کاتیم ل او اچ و او ادوس مو پیتی او اچ همه دوای ابی او ادوس مو دوای وی که ما باش معری مول پیتی مولاری بی ای او اچ بای تو اکاتم یا سای پیشی اشارت من بیا کردوا پیتی مولاری آیونی هایدروکسید لگدانی رژمولی اوی نایزانی لسره اوی مالی بی ای او کلکی هاوسانگی اکی کلکی هاوسانگی اما چنه یک مالا لحاوسانگی اکی همیشه اوی که نایزانی لسره اوی اوی که ایزانی لخوار اوی دو مال لعو اچ اما این بو اچ اکی اویشان بو بی ای او اچ بای تو او اچ من لسره او دوزی او یک کرده تو نقص چوار چوار یک کرده تو نقصن چوار لیگدانی طبعا مولر لیگدانی یک مال دو مال مال و مال روات یعنی لیگدانی نیو واتا اما اکاتا او پوینت پینج ضربی دت تو نقص چوار اما چیه؟ اما پیتی مولاری بی ای او ایچ بای تو که خستی مولاری اکی اکاتا پینچ کرده دتوان اما دتوان اخص چواره افو ام جوابیت پینچ کرده دتوان ناقصن پینچ اما چیه؟ اما پیتی مولاری بی ای او ایج بای تو او داوای جماری مولا که قباره یا و وی اکات دو لیتر پیتی مولاری اکات جماری مولا کن لگدانی وی بلیتر لما و مول اکات چی پیتی مولاری که دوزی منو پینچ کرد دتوان ناقصن پینچ ضربی قبارکی چنه لپسارکی ادراوه دو لیتر اونیوش کهتا مال لسر لیتر مال لسر لیتر لیگدانی دو لیتر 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 اروات کهاتش ماری مالا کن من دو پینجی ده ضربی دتوان ناقص پینچ درش اکات یک ضربی دتوان ناقصن چوار مال که هاته پیویسته یک رده تو نقص چار مول ل بی ای او ایج بای تو بکریت دو لیتر و وی پی ایچی گیره و که من اکاته چند وی پی ایچی گیره و که من بکاته ده که هاته لیره والا همین راست که دوزی منو یک رده تو نقص چار مولا که شماری مولا کانی بی ای او ایج بای تو که هایدوکسیدی بریوم اختیاری راز لپسارکه یا چی یاوا دو لدیا پین زلوی ده تو نقص چوار حالایا دو کرده تو نقص چوار حالایا یک کرده تو نقص چوار اما یک کرده تو
ناقصاً شو علامة ديا كيانا ديا قال يا دوبارة بتو أما ديا يكرر ده تو ناقصاً شو أرمول كوالامي دروستا لا برسارك كه هذا بشوي كي سري كي أم برسارة تار رادي توزع خطوات زوري أبيت شو كا برسارك pH يا وبأما ك pH يا دواي شيء كردوه دوايش ماري مولي أو مادة كات هاتين أمش هاو کشه گدانیت هاو کشه لگلوشتان هلا بندی یکم آخرین ترشتینی بلای بو بینوسم ابی بیزانیت کاتی که اویتیشی آیانی جخه به یا تفتیکی بهیز به لاو بهیز به یا ترشکی بهیز به به کرداری لگلوشتان و آیانی نکی بزانیت پیچه که یاو به اما هاو کشه گدانی پیچ من ده کدمانم پی او اچ که کردیت چوار و OH من دوزیه و دوی که OH من دوزیه و لی OH و پیتی مولاری تفتکه من دوزیه و که کردیه پینچ کرده تو نقصن پینچ قباره یه و دو لیتره لقباره شو شماری مولکن من دوزیه و که کردیه یک کرده تو نقصن چهار مول بای ولامی دروست بریتیه لمیان خوند کرن کمال بابتی بش من بس کرد لوانه کانی ترا پشتوان بخوا کاملا پسری تر حالا که اینو اچین سر کرتی دوم که کرتی سنگانده نکه ایش موضوعشی آسان و گرنگ و هی اوانی بهالیت در جیتیا بروات سرکوتو بن خواهدن نگم